بەڵێ، گوێبیستی ڕاوبۆچوونی بەشێک لە هاوڵاتیان بووین کە هاوکارم دالیا کەمال ئامادەی کردبوو. ڕەنگە ئێوەش ئێستا هەر یەکێک لە ئێوە کە بە دیار پرۆگرامی بەیانی 24ەوە دانیشتون تێڕوانینی تایبەتی خۆتان هەبێ سەبارەت بە گۆڕانکاری. بەڵام ئەوەی کە زۆر باوە، گۆڕانکاری کاتێک ئەکرێت کە تۆ هەستەکەیت مەترسیەک هەیە، یاخود هەستەکەیت ئەمەی کە تۆ هەتە ئیتر بۆ تۆ چاوە پڕ ناکاتەوە، ئیتر بۆ تۆ گرنگیەکی ئەوتۆی نییە، حەزەکەی بچیتە قۆناغێکی دیکەوە، یاخود سەیرەکەیت هەندێک جار پێویستە گۆڕانکاریە بکەیت بۆ ئەوی کە ڕزگارت بێت لە کێشەیەک، لە شوێنێک کە تۆ تیایت، لە کارێک کە تۆ ئێستا بەدڵت نییە. جا بۆی کە زیاتر قسە لەسەر ئەمە بکەین، گفتوگۆی زیاتری لەبارەوە بکەین، گۆڕانکاریەکان چۆن دەست پێکەن، چۆن من مەترسیم نەبێت لەو ناوچە ئارامەی کە بۆ خۆمم دروست کردووە، ڕەنگە ئەمەی کە من ئێستا هەمە باش نەبێت، لەم ناوچە ئارامە، لەم بازنە ئارامە بچمە دەرەوە زۆر باشتر بێت، بەڵام ترسێک هەیە من ڕائەکێشێت. بۆ گفتوگۆکردن لەسەر ئەمە لەگەڵ کەمال داستان، ڕاهێنەری گەشەپێدانی مرۆیی کام بەیانی میوانی ئێمەیە، گفتوگۆکان دەست پێ ئەکەین. بەخێرهاتیت کاک زۆر سپاس خاتون، من خۆشحاڵ بووم کە لەم بەرنامە جوانە خۆم دەبیرمەوە لە کەناڵی 24 کوردستان. سپاس بۆ ئێوە. کاک کەمال، لەمە هەم ڕابۆچوونەکانمان گوێ لێ بوو، هەمیش من سەرەتا کەمێک باسم لێوە کرد. چ کاتێک با لە ڕووە زانستیەکەی کە ئێوە شارەزاترن، چ کاتێک ئێمە پێویستەکات کە گۆڕانکاری بکەین لە ژیانمانە و ئایا گۆڕانکاری پێویستە؟ گۆڕانکارەکان بۆ سەرجەم مرۆڤەکان گرنگن، پێویستن بۆ گەشەکردن، بۆ چوونە ناو قۆناغێکی تازە، شێوازێکی تازەی ژیانکردن، گۆڕینی ڕەنگەکان، لە بارودۆخێکەوە دەچیتە بارودۆخێکی تر، لە ژینگەیەکەوە بۆ ژینگەیەکی تر، لە ئاستێکەوە بۆ ئاستێکی بەرزتر، واتە بەرزکردنەوەی ئاستی هۆشیاری. گۆڕانکاریەکان بۆ خودی مرۆڤەکان بەردەوام پێویستن، ئەوە جۆرێکە لە نوێبوونەوە، لە update بوونەوە. بەڵێ. باشە، قسەیەک هەیە ئەڵێ خراپترین ڕۆژت کام ڕۆژە بوو؟ ئەڵێ ئەو ڕۆژەی کە لە دوێنێ ئەچوو. بەڵێ. کەواتە ئێمە ئەبێ گۆڕانکاریەکانمان هەموو ڕۆژێ بێت یاخود نا؟ چ کاتێک کە پێویست بوو، بۆ نمونە هەستم بە مەترسیە کرد لە پیشەکەم، هەستم بە مەترسیە کرد لە شوێنی نیشتەجێبوونەکەم، هەستم بە مەترسیە کرد لە پەیوەندیە کۆمەڵایەتیەکانم، لە ڕووی ڕەفتارەکانم، یاخود بەرامبەرەکەم لەگەڵ من ناگونجێ یا منم لەگەڵیا ناگونجم. کەی من ئەبێ درک بەوە بکەم ئەمڕۆ ئیتر ئەبێ لەمڕۆوە دەست پێ بکەم بە گۆڕانکاری و چۆن هەنگاوی یەکەمی بۆ هەڵبێنم؟ لە پڕێ ببم بە کوڕێ، وەکو کوردەواری ئەڵێ لە پڕ بگۆڕێم یاخود step by step؟ وتەیەکی گرنگی فەلسەفی هەیە دەڵێت ئێمە هەڵەکانمان وەکو مەڕ بەخێو دەکەین هەتاکو قەڵەو دەبن، کە قەڵەو بوون ئینجا وەختی سەربڕینیان دێت. کەواتە کاتێ ئێمە گرفتەکان، ئازارەکان، تەنگەژەکان تەنگمان پێ هەڵدەچنن، بێتاقەتمان دەکەن، بێزارمان دەکەن، ناڕەحەتمان دەکەن، ئیتر پڕ دەبین، بیر دەکەینەوە چۆن لەو بارودۆخە خۆمان ڕزگار بکەین، چۆن بچینە ناو ژیانێکی تازەترەوە. ناچار دەبیت تۆ بیر بکەیتەوە. ئەگەر کەسێک ئاستی ڕۆشنبیریشی لە ئاستێکی بەرزدا نەبێت، ئاستی هۆشیاریشی بەرز نەبێت، ڕەنگە پرسیار لە خودی خۆی بکا، پرسیار لە کەسی بەرامبەر بکا، ئیستیشارە بە کەسێ بکا، پێی بڵێ من لە بارودۆخێکی زۆر خراپدام، دەبێ چی بکەم، چۆن ژیانم بگۆڕم بەرەو ئاستێکی باشتر. هەموو ڕۆژێک ڕۆژێکی نوێیە بۆ مرۆڤەکان، هەموو ڕۆژێک دەستپێکی ڕۆژێکی تازەیە، تۆ دەبێت لەگەڵ گۆڕانکاریەکان خۆت بسازێنی، دەست و پەنجەی لەگەڵدا نەرم بکەی، دەبێت هەموو ڕۆژێک گۆڕانکاری تازە ئەنجام بدەیت بۆ ئەوەی کە لە کاروانی پێشکەوتن و هەرگیز دوانەکەویت. بۆیە گرنگە هەموو کاتێک بەردەوام follow ی خۆمان بکەین، لەگەڵ خودی خۆمانە قسە بکەین، پرسیاری جدی لە خۆمان بکەین بۆ ئەوەی کە بچینە ئاستێکی باشتر و بەرزتر، بتوانین بە شێوازێکی تەندروست ژیان بکەین و هەموو مافەکانی ژیان بەدەست بێنین. دەبێ ئێمە بیر لەوە بکەینەوە کە خۆمان بگۆڕین. بەردەوام گۆڕانکاریەکان گرنگن، هەموو ڕۆژێک، هەموو کاتێک گرنگە مرۆڤ لە ئاستێکەوە بچێتە ئاستێکی باشتر و بەرزتر، چونکە بەردەوام ژیان لە گۆڕانکاریدایە، کەش و هەوا لە گۆڕانکاریدایە، ئاو و هەوا لە گۆڕانکاریدایە، بەڵێ ئاو و هەوا، کاتەکان لە گۆڕانکاریدایە، وەرزەکان لە گۆڕانکاریدایە، هەموو شتێک دەگۆڕێت. لە گەردووندا هیچ شتێک جگە لە گۆڕان هەرگیز بەردەوام نابێت، هەموو شتێک دەوەستێت، دەمرێت، stop دەکات، ئەوەی کە بەردەوامە و active ە و زیندووە لە کۆی گشتی گەردوونیشی فراواندا بریتییە لە گۆڕانیشی بەردەوام. گۆڕانکاریەکان زەڕوریاتن، گرنگن بۆ ژیانی هەموو مرۆڤێک لەسەر ئاستی دونیا بە هەموو پێکهاتەکانیەوە، بۆ ئەوەی کە بتوانی ژیانێکی شایستە بژیت، بۆ ئەوەی کە مافەکانی خۆت بەدەست بێنی، بۆی کە خەونەکانت ئامانجەکانت بەدەست بێنی، تۆ پێویستە step by step بەرەو سەرکەوتن هەنگاو بنێی و گۆڕانکاریەکان لە خودی خۆتا دروست بکەی. باشە کاک کەمال شتێکی دیکە هەیە لە ئەنجامدانی گۆڕانکاریەکان ئەویش ئەوەیە کە ئەبێت چاو لە کەسێ بکەین تا گۆڕانکاریە بکەین یا خۆم بەراورد کەم لەگەڵ خۆمە یا خۆم بەراورد بکەم لەگەڵ کەسێکا کە بۆ نمونە پار لە هەمان جێگەی من بووە لە پلەی خوێندن بڵێم ئەو گەیشتە فڵان قۆناغ من هێشتا لە قۆناغی خۆم. دروستترینی گۆڕانکاریەکان ئەوەیە کە بەراوردی خودی خۆمە یاخود بەراوردی منە لەگەڵ یەکێکی دیکەیە. بەراوردکردنی خۆت لەگەڵ ڕابردووی خۆت زۆر گرنگە، بەراوردکردنی خۆت لەگەڵ خودی خۆت، پار، پێرار لە چ ئاستێکدا بووی، لە چ ژیانێکدا بووی، ئاستی ڕۆشنبیریت لە چ ئاستێکدا بووە، لە ڕووی داراییەوە، لە ڕووی ئیقتسادەوە، لە ڕووی بارودۆخی دەروونییەوە تۆ لە کوێ بووی، لە چ ئاستێکدا بووی، چیت بەدەست هێنابوو، ئێستا تۆ لە کوێی، لە چ step ێکای، باشە؟ کەواتە بەراوردکردن خۆت لەگەڵ خۆت زۆر گرنگە لە ئێستا بۆ ڕابردوو و کارێکی باش بکەی لە ئێستا بۆ داهاتوو گۆڕانکارەکان بخوڵقێنی ئەنجامی بی و بۆ پرسیارێکی کەش کە ویستم وەڵامی بەڕێزی بەمەوە ئێمە گەر خۆمان بەراورد کەین بە کەسانی گرنگ و کەسانی سەرکەوتوو لەسەر ئاستی دنیا بۆ کارە positive ەکان کە سوودبەخشن بۆ خودی مرۆڤەکان زۆر شتێکی باشە خۆت بەراورد کەی بۆ کەسانی کە سەرکەوتنی گەورەیان تۆمار کردووە یانی لە ئاستێکی زۆر باشدا کەسانی ناسراون. خەسڵەتەکانی ئەوان دەتوانی بە شێوازێکی ڕاستەوخۆ دووبارە بکەیتەوە یا لەوانەوە فێر ببی، دەرسێکی باش وەربگری، ئەوان پێشتر چی بوون و چۆن کاریان کرد و چۆن پلان و بەرنامەیان هەبوو بۆ ژیانی خۆیان و هەموو کەسێ ئاستەنگ و لەمپەر و بەربەستی زۆر لە بەردەمیا وجودی هەیە، بەڵام ئافەرین بۆ کەسانی کە ئازان دەتوانن بەربەستەکان تێکبشکێنن و ڕێگەی ڕاست و دروستی خۆیان بدۆزنەوە و هەنگاو بنێن بەرەو گۆڕانکاری و بەرەو نوێبوونەوە، نوێبوونەوە گرنگە لە ژیانی مرۆڤدا، خانەکانی لەشی مرۆڤ نوێ دەبنەوە، خوێنی مرۆڤ نوێ دەبێتەوە، باشە ژینگەکان نوێ دەبنەوە، ڕەنگەکان دەگۆڕێن، دەنگەکان دەگۆڕێن، هەناسەکان دەگۆڕێن، خودی مرۆڤەکان دەبێت ڕوئیایان بگۆڕێ، دەبێ ئەفکار و ڕەفتار و کرداریان بگۆڕێت. گۆڕینی ئەفکارەکان هەموو ڕەفتار و کردارەکانیش لەگەڵ خۆیدا دەگۆڕێت. باشە. بەڵێ. گەورە پسپۆڕی دەروونناسی یانگ باسی ئەوە ئەکات ئەڵێ هەڵە تا کاتێک هەڵەیە کە تۆ بەردەوامی لەگەڵی. لەگەڵ وەستای ئەبێ بە ئەزموون. جوانە. ئێمە بۆچی ئەترسین تەنانەت ئەگەر هەڵەیەکیش ئەکەین بەڵام بە ناوچەیەکی ئارامی ئەزانین بۆی کە لەو هەڵەیە ئەمانوێت دەرچین بەڵام ئەترسین تووشی هەڵەیەکی تر ببین ناچینە دەرەوەی بازنەیەک بۆی کە گۆڕانکاریمان ئەمە چییە لە مرۆڤا کە هەمیشە ئەگەر شوێنەکەشی خراپ بێ ڕەنگە بۆ ناوچەی ئارامی خۆی هەر ڕەزامەند بێ بەس بۆی کە گۆڕانکاری نەکات تاکە ئێمە بەردەوام بین لەسەر ئەو هەڵەیە تاو کاتێک کە هەستی پێکەین نە ئیتر بەسە ئیتر ئەمە ئەبێ بکرێ بە ئەزموون ئەبێ هەنگاوێکی تر بنێین. ئەمە نهێنەکەی لە کوێیە؟ بەڵێ مرۆڤەکان بە شێوازێکی گشتی بازنەیەکی سووریان بە چواردەوری خۆیاندا کێشاوە ئەم بازنەیە پێی دەوترێن ناوچەی ئارامی و تەسەور دەکات ئەگەر لەم بازنەیە بڕاتە دەرەوە ئیتر ئەم دەمرێت ناتوانێت لە ژینگەیەکی ترا بسازێ بگونجێت بژی. لەگەڵ حورمەت و ڕێزمانە بۆ هەموو ئەو کەسانەی کە کارمەندن یان هەر کارێکی پیشەیی دەکەن، بەڵام کەسانێک هەن سەیرن کە بە درێژایی 40 ساڵ بۆ 50 ساڵ فەرمانبەرن لەسەر یەک مێز و کورسی لە یەک ژوورە ناگۆڕێن. کەسێک هەیە بە درێژایی عومری کرێکارە، بە درێژایی عومری سەربازە. مرۆڤەکان دەبێ بگۆڕن بۆ ئاستێکی باشتر. ئاساییە تۆ سەرباز بی بەڵام ساڵێک دوو ساڵ. دواتر دەبێت پۆستێکی بەرزتر بەدەست بێنی، دەبێت گۆڕانکاری بکەیت، دەبێت چەند step ێ بەرەو سەرەوە بڕۆی. کرێکاری ساڵێ، دوو ساڵ، سێ ساڵ کێشە نیە، بەڵام دوایی ببە بە وەستایەکی زۆر باش و شارەزا و کارامە و لێهاتوو، کەسانی تریش با چاو لە تۆ کەن ببن بە وەستایەکی دەستڕەنگینی شارەزا. تۆ سەربازێکی سادە و ساکاری، بەڵام دەچیتە خولی ڕاهێنان و فێربوونی ئەفسەری، دەبی بە ئەفسەرێکی بەرز و پلەکانت بەرز دەبێتەوە. ئەمە گۆڕانکاری گەورە لە ژیاندا پێویستە بکرێت. بۆیە کاتێکە مرۆڤ دەگۆڕێت هەست بە ژیانێکی تازە دەکات، بە بارودۆخێکی تازە، بە ژینگەیەکی تازە و هەست بە ئارامییەکی تازە دەکات و دڵخۆش دەبێت. ئەوەی کە هۆکارێکی گرنگە بۆی ئەو کەسێک کە ناگۆڕێت لە شوێنی خۆیان چەقبەستووە ماوەتەوە، ئیرادەی لاوازە، باوەڕی بە خۆی نییە و ترسی خودی خۆی و ترسی. قسەی کەسانی چوار هەر ئەوە ویستم ئەو پرسیارە بکەم کاک کەمال، هەندێ جارێ ئێمە زۆر ئارەزووی گۆڕانکاریمان هەیە، ڕاستە، بەڵام دەوروبەرەکەمان ڕێک تەوقێکی بە دەوری ئێمە دروست کردووە، نەکەی مەترسی هەیە، ئەها فڵان کەس کردی چی بەسەرا، ئەدە عەیبمان چییە بۆ خۆمان دانیشتوین، کێشەمان چییە، ها چەند بێ موشکیلەین، هەر نییە نان و ئاوێگە خۆین و ئەمانە وشەیەکن زۆر جار دووبارە ئەبێتەوە، دەبڵێ سوپاس بۆ خوا بەس نییە لەش ساغی چ پێویستە کە ئەو کارە بکەی، هەرەوەنە لەش ساغێکەت هەیە بەسە، بەشی ئەومان هەیە ئەمڕۆ ئەخۆین و بەشی سبەیشمان هەیە، یەعنی مەبەستم ئەوەیە تا چەنە دروستکردنی گۆڕانکاری لە خۆمان وامان لێکات کە ئێمە هەنگاو بنین بەڵام کاریگەری دەوروبەر ناهێڵێت، چی بکەین کاریگەری دەوروبەر لەسەر خۆمان کەم بکەینەوە؟ دڵ کارنجی قسەیەکی زۆر جوانی هەیە دەڵێت لە هەموو بارودۆخەکاندا ڕەخنە لێ دەگیرێت، بە ئاسانی ستایش ناکرێیت، یانی لە هەموو بارودۆخێکدا کەسانێکی زۆر هەن ناڕازین بەرامبەر بە تۆ، دژایەتی تۆ دەکەن، بەڵام دەڵێت مادەم تۆ لەسەر ڕێگایەکی ڕاست و دروستیت نابێ قسەی چواردەور کاریگەری نەرێنی لەسەر ژیانی تۆ هەبێ. گرنگ ئەوەی تۆ line ێک هێڵێکی ڕاستت هەبێ تاکو هەنگاو بە هەنگاو لە ئامانجەکەت نزیک ببیتەوە. چونکە لە هیچ بارودۆخێکدا خەڵکی لەسەر تۆ قسەی باش ناکات. ئەبێت ئیرادەیەکی بەهێزت هەبێ، باوەڕت بە خودی خۆت هەبێ، بە دەروونی خۆت، بە ڕۆحی خۆت، لەگەڵ خودی خۆتا گرێبەستێک واژۆ بکەی و پەیمانێک ببەستی و بڕیار بدەی. گۆڕانکاری لە بڕیارەوە دەست پێ دەکات، لە بەڵێنێکی ڕاستەقینەوە دەست پێ دەکات کە لەگەڵ خودی خۆتا ئەنجامی بدەی. وتەیەکی ئینگلیزی هەیە کە زۆر گرنگە لەسەر ئاستی دونیا باوە، دەڵێت، Change or Die، یان بگۆڕە یا بمرە. دەبێت تۆ یان بگۆڕیت یان بەو بارودۆخەی کە پێی ڕازیت بمێنەرەوە، ئیتر هەرگیز گلەی و گازندەت نەبێ، خۆت ئەم ژیانەت قبوڵ کردووە، ئەگەر تۆ دەتەوێ ژیانێکی باشتر هەڵببژێری دەبێت کاری بۆ بکەی، دەبێت نەترسی، ئەبێت بچیتە دەرەوەی بازنە، ناوچەی ئارامی بەجێ بێڵیت، باوەڕت بە خودی خۆت هەبێت، دەتوانی کاری گەورەی بۆ ئەنجام بەیت، دەتوانی بە خەونەکانت بگەیت زۆر بە ئاسانی. گۆڕانکاری بەردی بناغەی سەرکەوتنە و هۆکارێکی گرنگە بۆ سەرکەوتن و گەیشتن بە ئامانجەکان. زۆر باشە ئێستا ئەمانە ئێمە باسیەکەین خەڵکانێک هەن بینەری پرۆگرامی ئێمە لە رێی پرۆگرامەکەمانەوە ئەیبینن و ئەمڕۆ هەر لە ئەم بەیانیەوە هەوڵی ئەوە ئەیەن ئەو ئامانجەی کە هەیانە پێویستی بە گۆڕانکاریە بێگومان هەنگاوی بۆ هەڵبن. تا چەندێک ئێوە وەکو کەسێک کە ڕاهێنەری گەشەپێدانی مرۆیین ئەبینن خەڵکی کوردستان حەزی بە گۆڕانکارییە و بە تایبەتی تا چەندێک لەو خولانە بەشداریەکەن کە ڕاهێنانەکانی گەشەپێدانی مرۆیی تیادا ئەنجام بدرێت. من لێرە شتێک بڵێم هاوڵاتیانمان زویر نەبن، ڕەنگە ئێمە سەلاجەی ماڵەکەمان هەموو ڕۆژە حەز بکەین گۆڕانکاری تیا بێت بیگۆڕین، لە کەنتۆری جلوبەرگەکەمان گۆڕانکاری تیا بکەین، دیکۆری ماڵەکەمان گۆڕانکاری تیا بکەین، پارەشی بۆ خەرج بکەین، بەڵام ئەوەی کە پێویستە یارمەتی ئێمە با گۆڕانکاری تیا بکەین لە خودی خۆمان و هیچ کات پارەی بۆ خەرج نەکەین. تا چەندە ئەمە دروستە من ئەیڵێم؟ زۆر ڕاستە. خانمەکان پارەکی زۆر خەرج دەکەن لە جوانکاری بۆ بۆ خۆیان. بەلایانەوە گرنگە face ێکی جوانیان هەبێ، جەستەیەکی جوانیان هەبێ، یان لە ماڵا دیزاینێکی جوانیان هەبێ، کەرەستە و پێداویستەکانیان تازە مۆدێل بێ. لاساییکردنەوە زۆر گرفتێکی گەورەیە بە شێوازێکی خراپ، بە شێوازێکی نەرێنی. کۆرسە زانستیەکان پسپۆڕی زۆرمان هەیە، ڕاهێنەری گەشەپێدانی مرۆیی زۆر هەیە، مامۆستای زانکۆی زۆر باش هەیە، دەتوانن لە هەموو ئاستە جیاوازەکان و بۆ هەموو تەوەرە گرنگەکان کۆرسی زۆر باش بڵێنەوە، بەڵام کەمترین کەسان لە کۆرسەکان بەشدار دەبن، پێیان خۆش نییە، نازانن لەو کۆرسانە چی وەردەگرن، چی فێر دەبن، ئامادەن پارەیەک بۆ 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 کارێکی تەرفیهی کە دڵیان پێی خۆش بێ پارێکی زۆر سەرف بکەن، بەڵام ئامادە نین لە وەبەرهێنان لە خودی خۆیان بکەن، ئیستیسمار لە خۆیان بکەن، خودی خۆیان دروست کەن. گەشە بە خۆیان بدەن، بە دەروونی خۆیان، بە عەقڵی خۆیان، بە ڕەفتار و کرداری خۆیان، بە بیرکردنەوەی خۆیان. مرۆڤ پێویستە لە خودی خۆیەوە دەست پێ بکات. هەتاکوو خودی خۆت نەگۆڕیت، هەرگیز هیچ شتێک ناگۆڕێ. گۆڕانکاریەکان یەکەمجار لە خۆتەوە دەست پێ دەکات. کە تۆ گۆڕایت، ژینگە دەگۆڕێ، ژیان دەگۆڕێ، location دەگۆڕێ، ڕەفتار و کرداری چواردەور دەگۆڕێ، ڕوئیای کەسانی تر بەرامبەر بە تۆ دەگۆڕێ. هەموو شتەکان باش دەبن. بە جۆرێکی تر دەڕوانیتە ژیان کردن، عەقڵێکی گەورەترت دەبێت، دڵخۆشتر دەبی، بە شێوازێکی گەشتر ژیان دەبینی و بە شێوازێکی بەرفراوان بیر دەکەیتەوە. گۆڕانکاریەکان گرنگن بۆ سەرکەوتن و پێویستە هەموو مرۆڤێک هەوڵ بدات گۆڕانکاری لە خودی خۆیەوە دەست پێ بکات. بەو هیوای کە ئێستا ئەوانەی کە بینەرن. لەگەڵ ئێمە بە نیازی ئەوەن گۆڕانکاریەکانیان دەست پێ بکەن هەر لە ئێستاوە لە جێگەی نووسنەکەت ئەگەر دانیشوی سەیری پرۆگرامانەکەی هەر ئێستا بە کۆکردنەوەی جێگەی نووسنەکەت و بە کۆکردنەوەی ژوورەکە دەست پێ بکە بەو هیوای کە گۆڕانکاریە گەورەکان لەگەڵ تا ڕووبدەن. دەستخۆش کەمال داستان ڕاهێنەری گەشەپێدانی مرۆیی لەگەڵمان بوویت. سپاس. خۆشحاڵ بووم زۆر سپاس بۆ ئێوەش زۆر سپاس.